سلاو بینەرانی خۆشەویست، من ئەم وەکو بەرپرسی هۆبەی پتەوی تەندروستی و هۆشیاری تەندروستی لە مەڵبەندی خۆپاراستنی دەربەنی خان لەگەڵتانە بم بۆ باسکردنی نەخۆشینی ڤایرۆسی کۆرۆنا کە ئێستا دیارە هەموومانی سەرقاڵ کردووە. سەرەتا حەزەکەم ئەوە بڵێم کە نەخۆشینی ڤایرۆسی کۆرۆنا بەڕاستی ئەو ئەوەندەش کوشندە نییە و ئەوەندەش کاریگەری خراپی نییە و ئەوەندەش ترساک نییە. دوای بەداتاکانە ئێمە بۆمان دەرەکەوێت کە پێویست ناکە شڵەژانێک لەناو خۆمانە دروست کەین کە زیاد لە حەد بێ بە تایبەتی لە وڵاتی ئێمە، بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە ئەو ڕێنمایە تەندروستیانەوە ئەو مەرجە تەندروستیانەی کە ئێمە پێویستە هەنگاوی ببینین هەموو لایەک، چ لە ناو خێزانەوە، چ لە ناو قوتابخانەکانەوە، چ لە ناو شوێنە گشتیەکانی کۆمەلگاوە، هەمومان بەیەکەوە بتوانین کە ئەوانە پشتی ئاسانن تەنها کاتگرتنیانەوێ. من تەنها تێبینی سەرەتاییم ئەوەیە کێشەی وڵاتی ئێمە لە کێشەی تاکی ئێمە لەوەدایە کە شتەکان بە جدی وەرناگرین هەتا و کاتەی لە نەخۆشین و لە هەموو شتەکانی تریش ترسناکیەکە دەرەکەوێ. ئێمە خۆمان بۆ قۆناغە گریمان بەیانی حاڵەتێکمان لە کوردستانەیە. ئێمە پێویستە زانیارییەکی سەرەتاییمان هەبێ هەر هەمومان بۆ ئەوەی کەوا هەنگاوەکانی ئەوەی کەلامان مەبەس هەنگاوەکانی خۆپاراستنە ئێمە چی بکەین و چی نەکەین، هەسوکەوت چۆن لەناو خێزان و لە دەوروبەری لە شوێنە گشتیەکان بکەین، بۆی هەمومان بەیەکەوە بتوانین لە بەرامبەر ئەم نەخۆشینەدا بوەستینەوە، ئەم ڤایرۆسەدا بوەستینەوە. ڤایرۆسی کۆرۆنا هەروەکو هەرچەند ئەمە زۆر پێویستی بەوە نییە کە ئێمە دەین، بەڵام لەمحەیەکی تاریخی واتە بەسەرعی باسی مێژووەکە یەکەین. ڤایرۆسی کۆرۆنا لە خێزانی ڤایرۆسی کۆرۆنا تەنها ئەم ڤایرۆسە نییە، کۆمەڵی ڤایرۆسێکی تریشمان هەیە، خێزانێکن هەموویان. ناوەکەی لە کۆرۆنا وشەیەکی لاتی نییە، بە ئینگلیزیش پێڵێن کراون، واتە لە تاجەوە هاتووە. مەبەستی ئەوەیە ڤایرۆسەکە لە ناو تاقیگەدا بەم شێوەیە ئەبیندێ بە شێوەی تاجێک دەرەجێ. وەکو وتم خێزانی کۆرۆنا چەند ڤایرۆسێکی زۆرە لەوانە، ڤایرۆسی ئیبۆلایە، ڤایرۆسی سارسە و ڤایرۆسی مێرس، هەموو ئەمانش لە ساڵەکانی پێشووە لە فترەیەکی زەمەنیە هەر بەم شێوەیە هاتوون، بەڵام ناوەکانیان جیاواز بووە. هەروکو چۆنەڵێن مۆبایلی ئایفۆنی 4 و 5 و 6 هەمانە هەموو یەک خێزان و هەموو یەک جۆر کاریگەری لەسەر ئینسان دروستەکەن، هەمووشیان ڕژەیەکی ترسناکیان لەسەر ئینسانەیە. ڤایرۆسی کۆرۆنا بەم دوایانە زانین لە وڵاتی ئۆهانگی لە شاری ئۆهانگی چینی کە شارێکە لەوێەوە سەری هەڵدا یەکەم جار ئەم ڤایرۆسە بەم ناوە دەرچوو بەم جۆرە بڵاو بووەوە. ئەم شارە شارێکە لەسەر بەحرەوە جۆرەها گیانەوەر و خواردنی جیاوازی تێدا ئەخورێ، نزیکەی 11 ملیۆن کەسە لێەوە کە سەری هەڵدا ئیتر بڵاوی کردو و دیارە لە ڕێگەی ئەم ڕاگەیاندنە بە هێزەی دنیاوە. چەند کەسێکی لە سین کوشت، لە دوای ئەوە ئیتر ئەوە بوو بە پەتایە کە ئێستا ڕێکراوی تەندروستی جیهانی تا ئێستا وەکو پەتایەکی جیهانی نەناساندووە. بەڵام ئەڵێ ترسی ئەوەشمان هەیە، ئەگەر هات و چارەسەر نەکرێت و کۆنترۆل نەکرێت لە ماوەیەکی دیاریکرادا، ئەو کاتە وەکو پەتایەکی جیهانی ئەیناسێنین. تا ئێستا ئەوەی کە هەیە ئەم ڤایرۆسە سەرچاوی گەشەکردنی ئەو ڤایرۆسە، ینی ئەو شوێنەی کە ئەم ڤایرۆسی لێوە دەرەچێت و وەکو ماڵی ئەو وایە گیانەوەرە کە ینی باڵدارێکە ئەوی شمشەمەکوێرەیە خۆتان نەزانن، ئەوەی کە تا ئێستا ئێمە هەموومان لەو سەرچانەوە کە لە گۆگڵ، بەڵام سەرچاو باوەڕ پێکراوە تەندروستیەکانی شەروا ئەڵێن، چونکە هەندێ سایت وینی تر هەیە ئەوانە باوەڕ پێکراو نین، چونکە ئەوانە سایتن ڕاستە سەرچاوی زانیارین، بەڵام باوەڕ پێکراو نین وەکو دامەزراوە تەندروستیە باوەڕ پێکراوەکانی دنیا. ئەوانە هەموویان کۆکن لەسەرەوەی بەشی هەرە زۆریان کۆکنەوە سەرەوەی کە ئەم ڤایرۆسە خانەخوێکەی، واتە ئەو شوێنەی کە با بڵین ڤایرۆسەکەی تێگەشەکە بریتیە لە شەمشەمەکوێرە، لە دوایە لێرەوە گەشەکە بۆ ئاژەڵە شیردارەکانی تر وەکو بەراز و مەڕ و مانگا و بزن و تەنانەت هەندێک جۆری باڵندەکانیش لێەوە لە ڕێگەی ئەمانەوە ئەگاتەوە مرۆڤ، و دواییش لە مرۆڤەوە گوازێتەوە. باسیەکەین کە چۆرە گوازێتەوە بۆ مرۆڤ. هەڵبەتە ڤایرۆسی کۆرۆنا وەکو باسم کردکە ئەم جارە یەخی لە سین ینی وەکو بڵین پێمانزانی و کەوتە بەرگوێ ئێمە، کەوتە بەرگوێ هەموو جیهان، دوای ئەوەی کە ترسێکی زۆری لەو شارە دروست کرد. ئەم ڤایرۆسە شەمشەمەکوێرە وتمان ئەو گیانەوەرێک کە خۆی بۆچی ئەم ڤایرۆسە لەوێ هەیە، لەبەرەوەی پرسیارەکە ئەوەیە کە بۆچی لە شەمشەمەکوێرە، چونکە جیهازی بەرگری، سیستەمی بەرگری شەمشەمەکوێرە یەک جار بەهێزە کە توانای هەموو جۆرە ڤایرۆسەکانە، کە تەنها ڤایرۆسی ڕێبێز نەبێ، ئەویش پێوتێ ڤایرۆسی هاری، ئەمان جار بەجار ئەتوانن کە شەمشەمەکوێرە تووشی ئەو حاڵەتە بکەن و کاریگەریان هەبێ لەسەری ئەگینە. ئەوە نە سیستەمی بەرگریەکەی بەخۆسە، هیچ ڤایرۆسێک ناتوانێت کە لەناو لەشی ئەوە گەشەکات و ئەچێتە دەرەوە بڵاو بێتەوە، ناتوانێت کاریگەری و زەفەری پێبێنێ. ئەویش بەهۆی نزیکەی 20 تا 40 ساڵەشین و با نەچینە سەر ئەو باسە. زیاتر باسی ئێمە نیە، بەڵام گرنگەوەی سەرچاوی گوێزانەکەی ئەم ڤایرۆسە لێەوە سەرچاوە گرێت و بڵاو بێتەوە.
ڤایرۆسەکە بە گشتی وتمانەوە سەر چاوەکەیەتی دیجار ڕێگەی گواستنەوەکەی لە مرۆڤ بۆ مرۆڤەوە ئەوە زانچۆ ئەم ڤایرۆسە تا ئێستا لە دوای سین یعنی کۆمەڵی وڵاتی تریش سەرچاوکردنی لە دوای لە کۆریا تەنانەت لە عێراق میێوارە ئەڵێ حاڵەتێک بووە لە نەجەف بەڵام حاڵەتەکە تەلەبەیە لە ئێرانەوە هاتووە لە ئیمارات لە عمان لە ئیسرائیل تەنانە دوو حاڵەت هەیە لە ئیتالیا حەو کەسی کوشتووە لە کۆریای باشوور هەیە لە تایوان هەیە لە هۆنگ کۆنگ دەرکەوتووە لە فەرەنسا کەسێکی کوشتووە لە ئێرانەوە چەند کەس عادەتەکە زیای کردووە بەڵام ئەم ژمارانە بەڕاستی ناتوانین بەسابتی بڵێن چونکە بە بەردەوامی ژمارەکان زیاد دەکات و گۆڕانگارەکان ئەوە لە ناو سین خۆشیوە تەبعاً باسی ناکەین ئێستا ڕێوشوێنی زۆر گیراوەتە بەر لە دنیادا زۆربەی ئەم وڵاتانە هاتوو چۆیان لە بینی ئەو وڵاتانی کە حاڵەتەکانیان تیادەرکەوتووە بە تایبەتی سین ئێران وەکو کۆریا ئەمانە تەنانەت هەرێمی کوردستانیشم قەطعیم حاڵەتانیان کردووە ئێستا ئێمە ئەبێ هینکەینە سەر ئەوەی بزانین ئەم پەتایە ئەم ڤایرۆسەوە گوتم تەنها ینی با زۆر لە حەجمی خۆشی گەورەی نەکەین ئەو ڤایرۆسانی تریش کە هەلم کۆمەڵن وەکو سارس و وەکو ئیبۆلا وەکو ئەوانە ژمارە ئەگەر بە سەیریەکی تاریخی ینی تاریخیەکی سەیری بکەین چاوێکی پێ بشێنین لە گۆگڵ بۆ مان دەرەکەوێ ئەوانیشیش لەم ڤایرۆسە ینی ئینتر نەبوون بگرە ژمارەی قوربانیەکانی ڤایرۆسی ئیبۆلایە سارس لەوانەیە لە ئەمانە زیاتر بێ بەڕاستی بەڵام هۆکار کەی ئەم تەرکیستنە سەر ئەوە ئەوەیە لە ڕاسیە لە ناکاتێکا پەیدا بووە زوو ئەگواستێتەوە بە شوێنەکانی تر وڵاتەکانی تر بەهۆی ئەوەی ئامرازی گواستنەوە زیای کردووە لەلایەک لای دووەمیشی ئەوەیە بەهۆی ئەوەی کەچین وڵاتێکی ئەمڕۆ خۆتانەزانن لە ڕووی ئابووری وڵاتێکی زلهێزی گەورەیە و ڕکابەری هێزی یەکەمی دنیایە کە ئەمریکایە بووە ئەوە وای کردووە سەرنجمان زیاتر بکوێتە سەری شەریکات و کۆمپانیای سینی و دەستی کاری سینی لە هەموو شوێنەکانی دنیا بڵاو بوونەتەوە بۆیە کاریگەریەکی زۆری لە دنیادا دروست کردووە شوێنێک و گۆشەیەکی ئەم دنیا نیە کە کۆمپانیای یا دەستی کاری چینی نەبێ بۆ یەکجاری حاڵەتەکە ئاواهی کاریگەریەکەی زیاتر ئیهتیمامی ئەعلامێکی پێگرێ بەشێکی تریشی ڕێگەیاندنی غەربی بە ئەمریکا و هەموویانەوە منۆکو خۆمەوە قەناعەتی خۆمەوە زۆرێکیش لەوانی کە متابەعاکەن پێیان وایە ئەوەی شۆکارێکی ترەکە یانەوێ ئەم قەزەیە ترسێت لە ڕاوکێ لای سین دروستکا بۆیکەوە بازاڕی بازرگانی سینی کەمتر بە ڕووی مستەسمیر و ئەوانەی ئینەکانە بکرێتەوە خەڵک کەمتر هاتوو چۆبکە و بەشێکیشی حەقیقەتە کە لەوێ نەخۆشینە سەر چاوەکەی نەخۆشینەکە ئەوەیە کەواتە ئەم سێ هۆکارە هەستەکەیان وایان کردووە کە زیاتر لە جاران مەسەلەن باس لەم نەخۆشی نەکرێ هەرچەندە نسبەتی قوربانیەکانی وەکو وتم زیاتر نیە لە بگلانەیە کەم تریش بێ لە خێزانەکانی تری ئەم ڤایرۆسی وەکو سارس و ئیبۆلا ئێستا ئێمە بە شێوەیەکی گشتی هەوڵ دەین بزانین ئەم لینە حجمی ئەم ڤایرۆسە زۆر زۆر بچووکە ئەمە هەر وەکو زانیاریە 120 بۆ 150 نانۆمەترە نانۆمەتر بچووکترین یەکەی پێوانەیە یانی تەسەورەکەی سانتیمەترێ 10 میلیمەترە سانتیمەترێ 10 میلیمەترە یانی میلیمەترێ یەک بەشە لە 10 بەشی سانتیمەترێ ئەم میلیمەترێ 1 ملیۆن نانۆمەترە ئیتر بزانە ئەو لەو 1 ملیۆنە هەزاریش نییە 120 بۆ 150 ئەمەندە حەجمەکەی بچووکە بۆیە ناڕەحەتە یعنی تۆ بتوانی زۆری نیوکە ئەمە هەر وەکو زانیارێکی سەرەتایی بوو لەسەر ئەوەی کە وتم بۆ ئەوی کەوا بیزانین ئەم ڤایرۆسە هەموو ڤایرۆسەکان هەموو ئەم ڤایرۆسانی کە باسمان کرد کاریگەریان کە جێدێڵن لەسەر ئینسان و حاڵەتەکەی بۆ دروستەکەن لەسەر کۆ ئەندامی هەناسەیە کۆ ئەندامی هەناسە واتە قورگ و لوت و بەشی سەرەوە و دوایش سیەکان هەموو ئەم ڤایرۆسانە لێەوە دەست پێکە نیشانەکانیان لەوە کاریگەریەکانیان لەوە دەست پێکەوێ بەڵام ئەم ڤایرۆسی کۆرۆنا بۆیە پێوتیە کۆرۆنای نوێ خەتەرناکیەکەی لەوەیە کە سەر ڕای ئەمە توانای ڕۆیشتنی هەیە بۆ ناو خوێن لەگەڵ سایتۆپلازمی خوێنە و ئەبێتە هۆی سیزبوونی گورچیلەکان خۆمان زانین گورچیلەکان ئیشی یەکەمیان پاڵاوتنی خوێن و ناردنی خوێنە بۆ دڵ لەوێەوە خوێنە پاکەش بۆ سیەکان و لەوێەوە لە ڕێگەی سیەکانەوە ئۆکسجینە بەشێتە لەشوی مێشک و هەموو بەشەکانی لەشی ئێمە بۆی بە بەردەوامی بە زوندی بمێنینەوە ئەمانە هەڵەسن بە سیزبوونی گورچیلە حاڵەتێکی جیاوازە لە هەموو ڤایرۆسەکانی لە هەموو با بڵین گروپ و یا بڵین لە خێزانی ڤایرۆسی کۆرۆنا ئەمە جیاوازی یەکەی لەگەڵ سارس و مێرس و ئەوانە ئەوەیە کە سەر ڕای کۆ ئەندامی هەناسە ئەم حاڵەتی دروستکاتە ئەسیرێکی گەورە لە وەسانی گورچیلەکانەکە بە تایبەتی لە بەتەمەنەکانە یا لەوانەی کە زۆر زۆر ناڵن چونکە ئەوانە سیستەمی بەرگریان زۆر کەمە یەکجاریهی ئەوەیە ئەوانەی کە سیستەمی بەرگریان کەمە ناتوانن تەحەملی قورسایی ئەو ڤایرۆسە بکەن بۆیە ڕەنگ هەیە زۆرترین ڕێژەکەی مردن دوای باسی یەکەین لەوانایە ئێستا ئێمە ئەگەر سەیری نیشانەکانی ئەم نەخۆشینە چۆنە بەڵام یەک گرجام هەیە
يعني هیچ جیاوازێک نییە لەگەڵ پەتای ئەنفلوەنزای ئاساییە زۆر، بەڵام حاڵەتەکان تونترن و ناڕەحەتتر لەوانەیە دەربکەون. بۆیە ئەگەر حاڵەتێکی واتیا بوو تووشی دڵڕاوچێەوە قەلقەیەکی زۆر مەبەوا بکەیت کە ینی خۆت بخەیتە حاڵەتێک کۆ پێت وابێ هەموو تایەک هەموو سێشەیە، چونکە ئینفلوەنزای ئاساییش لە وەرزی سانە ئینفلوەنزانە لە هەموو عالەما هەیە بە تایبەتی لە وڵاتی ئێمە زۆر باوە. پێویست ناکات هەر سەرێشەیەک تەبوو وابزانی ئەوەیە، یا تاکرد ئەگەر زۆر ناڕەحەتی کردی یا زۆر ئەو عەلاماتانی کە ئێستا باسی ئەەکەین سەرایی هەروکو مینەکانی تر تۆزێ بە کۆکێکی وشک دەستپێ کا بە پێی ئەوەی کە ئێمە لە معلوماتە و لەسەر چاوە وەکوتم دە سایتە دامەزاوە تەندروستیەکانەوە وەرگیراوە سەرەتا بە کۆکەیەکی وشک دەستپێکا بەڵغەمی لەگەڵانی کۆکەکە. دوای چەند سعاتێک یا لەوانی دوای چەند ڕۆژێک لەگەڵ هەناسەتوندیەک دروستەکە لەگەڵ هەناسەتوندیەکە تایەکی گەورزن چکە کە تا بەرزەبێتەوە تووشی هەناسەتوندێکی گەورە ئەبی هەناسەتوندیەکە زۆر ناڕەحەتکەرە و تاکەش لەگەڵ یا سەرشەیەکی گەورە، چونکە ئەو جیهازەی کۆنتترۆلی سایپۆسەلەم هایپۆسەلەمەس کە کۆنتترۆلی پلەی گەرمی ئێمەکە لە ناو مێشکایە کاتێک کە دەرەجەی حرارەتمان بەرزەبێتەوە مێشکیشمان تووشی توژە لە دڵەژان و ئەوانە بێ سەرێشەشمان بۆ دروستەکە. لەگەڵ ئەمانەدا ئازاری پەلوو مەسولکەکان یعنی هەموو شان و ملوها دەست و قاسمان پێڵێن ئەڵێ شکاوە، هەرۆک وەکو وتم عینەن ئەو هەمان ئەو نیشانانی کە لە پەتای ئاسایی هەیە لە ئەنفلوەنزای ئاسایی هەیە. دوایە هەندێک لەمانە قۆناغەکانی تونتر ئەبێ لەوانەیە بگاتە ئاوسانی قورگ و دوایش لێرەوە ئاوسانی قورگ جۆری لە هەوکردن دروستەکە، یعنی واتە ئیلتهاباتی خۆی سیستەمی بەرگری لەش کەمەکاتەوە بۆیە ڤایرۆسەکە زیاتر زاڵە بێ. هەتا ئەم سیستەمی بەرگریە لاواز بێ ئەم زیاتر زاڵە بێ و زیاتر نیشانەکانی لە سادارەکەی و زیاتر کاری خۆی و زیاتر بابلین زەرری خۆی لە ئینسانەدا. ئەو جا ئەچێتە ئاوسانی سیەکان کە دو مرحلەیە لە ئاوسانی سیەکانە تەمەن کەسیەکانی بوونتر تۆ تووشی تەنگە نەفەسیەکی یەکجارە بی ئۆکسیژین لە لەشمانە نامێنەوە سەر چاچەریکەکە لە سەرەتاکانی ئەوەی کە ئەگەر بەردەوام بێ ئینسان تووشی مردنەکە. ئەو حاڵەتی کە باسم کرد حاڵەتی ینی بڵێن سووری ئەم ڤایرۆسە، ینی هەندێک پرسیارەکەین لەوانەیە بڵێن چەند ڕۆژ WHO ڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ لەوانەیە لە دەڕۆژەوە بۆ دوو هەفتە، ینی لە دەڕۆژ بۆ چوار دەڕۆژ. هەندێک لەسەر چاوە ناڕەسمیەکانی تەندروستی ئەڵێن لەوانەیە 24 ڕۆژ ئەو سووڕی هەبێ ڤایرۆسەکە هەتاکو تەواوبوونیە چاکبوونەوەی کەسەکە کە تووشە بێ هەر ئەنجامێکی تری هەبێ. کەواتە ئەمە کە باسمان کرد یەکێکی تر بوو لە نیشانەکانی ئەم ڤایرۆسی کۆرۆنا و بەگشتی ئەم نیشانانی نیشانە باوەکارین، وەکو وتم زۆر نزیکە لە ئەم نیشانەکانی ئینفلوەنزای ئاسایی و یاجۆرەکانی تری پەتا. بەڵام ئەم نیشانانەش دەرکەوتنی نیشانەکان و کاریگەریان لە کەسێکەوە بۆ کەسێکی تر بە پێی وتمان لە بە پێی تەمەن دوایش بە پێی بەرگری سیستەمی لەشی ئینسانەکە جیاوازە. عادەتەن پیرەکان لەبەرەوەی نەخۆشینی تریان هەیە سیستەمی بەرگری لەشیان زعیفە مناڵ بە هەمان شێوە، بەڵام ئەوەی لە چواردەوە بۆ 50 دەبینین سیستەمی بەرگری لەش بە شێوەیەکی گشتی هێشتا بەهێزە، کەمتر کاریگەری و نیشانەکانی کەمتر دەرەکەون لەسەر ئەو درەنگتر هەستی پێکرێ لە ڕاستیە. ئێستا ئێمە بەشی ئەخیر و بەشی کۆتایی کە ئەوەی زۆر زەرور بێ ئێمە بەڕاستی لەسەر ئەم نەخۆشینە بیزانین بریتیە لە ئەوەی کە ئێمە ئایا چۆن بتوانین لە ناو ئەم بی ئەی خۆمانە لەم شارەی خۆمان کە شارێکی بچووکین پێم وایە زۆر نەترسین باشە لەبەرەوەی ئەگەری ئەم شارەی ئێمە زۆر قەرەباڵق نییە، زۆر پێکدادانی نییە، زۆر هاتوو چۆی بابزین وڵاتانی بیانی یا شەریکاتی کۆمپانی و بازرگانی سینی وەکو سلێمانی هەولێر یا شارەکانی تر نییە. بەڵام لە پەنای ئەمەیشا ئێمە پێویستەکە کۆمەڵی ڕێوشێنی ئاسان هەیە، تەنها ئەوەی هەیە کە وەکو وتم سەرەتا بڕوامان پێی هەبێ پێمانوانە بێ ئەم ڤایرۆسە ترسناکە بە ئەمانە ئەتوانی بڵێ. ئێستا من دڵنیام لەوەی ئەگەر وەزیری تەندروستی ئەڵمانیا ئەمی ئێوارە ئەو بڕیارە دەرکا هەموو خەڵکی ئەو وڵاتە پابندی ئەبن، چکە ئەزان ئەمە لە شوێنێکەوە دەرکراوە کە بێ ئەوان پابندی بن و ئەمە تاخە ڕێگەیەکە کە تۆ بتوانین ڕوبەڕوو ئەم ڤایرۆسە ببینەوە. ئێمە نە مختەبەرمان هەیە، نە شوێنی بە قووەتمان هەیە، نە ئەتوانین مەسەلەن مەرکزی گەورەی دێ عیلمی و شیکردنەوەمان هەیە لقاح و دەرمان دروست بکە. بۆیە باشترین ڕێگە لە هەموو دنیای شاهر وایە باشترین ڕێگە ڕێگەی خۆپاراستنە بەم شێوانە یەکەم دوورکەوتنەوە لەو کەسانی کە تووشی پەتاکە بوون، یعنی هەر کەسێکیش کە پەتایەکی هەیە باشتر وایە دوورکەوینەوە لی خۆشی دوورکەوێتەوە، ئێمەش دوورکەوینەوە لی. ئەمانە والێ بکەین کە ئاسایی بێ لە مەکتەبەکانە ئەگەر مناڵی پەتا هەیە بنێنرێتەوە، لە دائیرەکانە ئەگەر یەکێ پەتایەکی هەیە ئیزن بدرێ. ئەمە چونکە بۆ ئەمە بە حاڵە چونکە کۆی توشبوونەکە
کوی ئەم زانیارانش لەسەر ئەم کۆرۆنایە بەگشتی زانیارێکی ئەگەریە، یعنی احتیمالیە هیچی لە ساسە و سەلمێنراو نییە، بەڵام بە شێوە گشتیەکەی باسی یەکەین. کەواتە یەکێ لەوانە دوورکەوتنەوە یان ناردنەوە دابڕانی ئەو کەسانەیە کە تووشی ئەم حاڵەتە بن دەستشۆرین بە بەردەوامی ئەمە حاڵەتێکە زۆر قسەمان لەسەر کردووە. پێویست ناکە بەتایبەتی بۆ مناڵ و بۆ گەورەش چوونە دەرەوە، لە دوای چوونە دەرەوە، لە پێش نان خواردن، لە دوای نان خواردن دەبێ هەمیشە بە ئاوێکیش لە تێنیامی لەو گەرم دەستمان بشورێ بە سابوون. ئەڵێن دقەیەک دقەیەکی ناوێت سی چرکە بە پێی ئەوەیکەینە سی چرکەەوە و سابوونە هەر شتێکە بە دەستەوە بمێنێتەوە زۆر زۆر باشە، هەتا بتانی لە ڕۆژێکا دە بۆ 15 جار هەردوو دەستی و بشۆی شتێکی زۆر زۆر باشەوە. ئەمە شتێکی زۆر گرانیش نیە، لە ماڵا بێتوانی، لە دائرە بێتوانی، لە هەر شوێنێکی ئەتوانی دوورکەوتنەوەی بەکارێنانی دەمامک. ئەوە وتم دەمامەکە N95ەکە زۆر زۆر باشە، لەبەرەوە ئەو مایکرۆیە توانێت کە بچووکترین شتکل بداتەوە، هەرچەند ئەویش ئیسیفادەیەکی زۆر زۆری نییە، بەڵام شتێکی باشە لە چاو ئەوی کە ئەگەر هاتوو بەکارین هێنی دوورکەوتنەوە لە تەوخەکردن و باوەشێن و ماچماچێن و جۆرێ لە تێکەڵی. یانی من هەمیشە لە مەکتەبەکانیش و تومە با لەم فترەیە بتوانین تێکەڵیش کەمتر بکەینەوە، یانی مناڵەکانمان کە کەسوکاری یەکتری نزیکی یەکتریە بین هەوڵ نەدەین ئەو قەرەباڵخیە دروستکەین، ئەمە زیاتر کەلتورە، بتوانین ئەم کۆماوەیە کۆنترۆل خۆمان بکەین. باشترە مناڵ نەچێتە دەرەوە لەم فترەیە، بۆی تووشی جەوی دەرەوە نەبێ ئەچێ دەسەداتە مانگایەکۆ یا دەسەداتە ئاژەڵێکۆ یا دەسەداتە هەر شتێکی تر، احتیمالە ئەمانە کاریگەریان هەیە، چونکە دەستبنتمان ئەمانە سەرچاوی ئەمانە لە دوای شەمشەمەکێرە ئەگوێزێتەوە لە ڕێگەی ئەمانەوە. مناڵە حەزی لەوەیە بزنێکە بینێ، بەرخێکە بینێ، ئاینێکە بینێ، یامریشیەکە بینێ. مناڵەکان زۆربەی جار لە ماڵاوە لە جەوی گەرما کۆنترۆل بکرێن باشترە لەم فترەیە. گەشت نەکەین بۆ شوێنانە، مەسەرم باوکو دایک بە تایبەتی بۆ گەنجەکانیان ناڵەکان هەڵ نەپێچین بۆی چاویلان دووکێ وکوێ، ئەو شوێنانەی کە دەچم ئیتیایە ئەبێ لێی دوورکەوینەوە، چونکە تەجەمۆ ئەحتیمالی بەرکەوتنی ڤایرۆسەکان هەیە. بەم ڤایرۆسش لە ڕێگەی بەرکەوتنی مەسەرەن پرژت زیاتر لە ڕێگەی شلەمەنیەکانی دەمی ئینسان و لوتی ئینسانەوە ئەگوازێتەوە. واتە ئەو پرژەی کە تۆ لە پژمینایا لە کۆکی نای خەیتە سەردەسی خۆ بەر منەکەوێ و منیش دوای دەسە دەمە دەم و چاوی خۆم، و ئەحتیمالە بە هەمان شێوە بۆ منیش بێت، زیاتر ڕێگەی گواستنەوەکەی لە ئینسانەوە بۆ ئینسان بەم شێوەیە لە ڕێگەی کۆکینەوەیە. بۆیە بەکارهێنانی کلێنز زۆر زۆر زەرورە. پژمین و پشتکردنە خەڵک لە کاتی پژمین و پاکردنەوە و یەکسەر ڕۆیشتن دەست بە ئاوی شۆرگۆڕینی ئەو خاولیانەی کە لە لای مەخسەلەکاندا ئەندێ جاران، ئەگەر هەفتەیە جارێ پێویستەکە ئێستا زوو، ئەگەر باشترە، ئەگەر هەر لە ماوە کلێنز بەکاربهێنێ بۆ یەک جار کە تۆ بەکاری ئەهێنی فڕی دێتە ناو سەلەی خۆڵەکەوە. دوورکەوتنەوە لە هەندێک خواردنی مەسەلەن وەکو گۆشت و هێلکە یا دوورکەوتنەوە نەبا بڵین باشتر بکوڵێت و باشترین بێمانە سەرچاوی حیوان، بە تایبەتی گۆشتی کاڵ ئەگەر هاتوو باش نەکوڵێت، چونکە تۆ لە مانگایە مەڕە بزنە هەر کامیانە ئەمانەیەکی هەتا مریشکیش تەنانەت، یا هێلکەیش بە تایبەتی ئەگەر حەزیلێتی جاران بە نەکوڵاوی. ئەمانە پێویستە زۆر بەباشی، چونکە ئەزانین هەمومان بە شێوە گشتیەکەی نەچینە تەفاسیلەکەی ئەم ڤایرۆسە، یعنی گەرما دوژمنیەتی بە کوردیەکەی خۆمان، گەرما دوژمنیەتی بۆ یە خواردن بەباشی بکوڕێ. ئەو بە ڕێزانەی کە خواردن ئامادەکەن لە ماڵەوە بۆ مریشک و بە تایبەتی بۆ گۆشتی حیوان بەکاڵی مەحاولە بکە لەم فترەیە زۆر ئاساییە. کەمامەیە بەکاربێنە دەستکێشێک یا لایلوونێکی سپی بکەوە دەستی تاوردیەکەی، دوای ئەوەش ئەو شتانە فڕێ دە و بڕۆ دەست زۆر زۆر بەباشی بە ئاوێکی گەرم 30 ثانیەک دقەیەک با پێوەی بێ بیشۆ ئەو جا بێ دەستکاری شتەکانی تر بکە و مەسەلەن فاسۆلیا نازانم نۆکە هەر شتێکی ترە، چونکە لە زۆربەی ئەو حیوانانە احتیمالە هەڵگری ئەوی نەبن لە گۆشتە کاڵەکە نینەکەی دەربکەوێت. یەکێکی تر لەوانە بریتیە لە نەخواردنی مانگۆ ئۆڤگادۆ مۆز، ئەمانە میوەی ئاسیایین لەو منتیقی سین و ئەوانەوە زیاتر دێن لەوانەیە مەسەلەن دەستی کارتۆنێک کابرا لەوێ شەریکەیە کە باری کردووە ئەو ڤایرۆسە، هەلی ئەوەی هەبێ کە توانی بێتی لێ تا ئێرە بمێنێتەوە بێتەوە لێرە لە سەری مۆزێک یا لەسەر کارتۆنەکەی بێت و زۆر ئاساییە کە تۆ توش بکە. جا خواردنەوەی ئاوی بەردەوام، ئەمە شێکێکە لەو شتانەی کە زۆر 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 زەرورە. ئەم ڤایرۆسە بە کوردیەکەی تێ بگەین پێویست بە تەفاسیلی ناکە، بەڵام ناتوانێت لە وەسەتی ئاواتە لە ئێشت و ئاوا بژی. مادەم وایە ئێمە ئەبێ هەمیشە قورگ و لوتمان، نەک قورگمان، لوتیشمان، ئەبێ قورگ و لوتمان هەردووکی هەمیشە تەڕ بێ. ساعتی جارێک نیم ساعت جارێک تۆ ئەگەرە گو بیست نییە دەبێ یەک ئاوە پێێتە تۆزێ ئاو دە قورگ تاوی پێێن و دوایی یەک تۆ سەر بەس قتەڕیکە نەیشی خۆیتەوە بەس تەڕیکە. دوسێ جار چەند جارێک ئاو بکە لوتەوە لە ڕۆژێکا ساعتی جاری ئاوا دووسێ شەڵەب ئاو چۆن لووت دەبژێ بیژێن ناوت و بەڵام وازی لێبێنە باوشکنەبێتەوە با تەڕبێت، چونکە بلە تەڕیا ناتوانێت خۆی بگرێ. یەکێکی تر ڕێگەیەکی تر زۆر زۆر باش بێ کە ئێمە یعنی زۆر تەرکیب بکەینە سەری شێوازی خواردن و ئایا چی بخۆین باشە ڕەنگ هەیە. ڤیتامین سی لە ڕووی پێکاتەوە یەکێکە لەوانەی کە زۆر بۆ لەشی ئینسان زنددە و بە شێوەی حەبیشەیە، تەنانەت ئەوەندە زەرورە. باشترین چارەسەری بەهێزکردنی سیستەمی بەرگری ئینسان و دژە ڤایرۆسەکان، دژی نەخۆشینی ڤایرۆسیەکان
ڤیتامین سیە. باشترین سەرچاوەی ڤیتامین سی ئەوەیە کە تۆ لە خۆراکەوە وەری بگری. خۆراکەکانیش ئەوانەی کە لای خۆمان باوە زۆر زۆر ئاسایی و زۆر هەرزان و لە بازاڕا دەرەکەون. بەتایبەتی ئەمە چەندین بەڵگە یانی لە ئەمریکا سەلمێنراوە، چەندین دکتۆر توانیویانە کە زۆر مناڵێک جیازی مەناعی 200-300 مناڵیان بە تەجروبە ئەوان وەریان گرتووە. خۆتان نەزانی ئەوان بە داتاش دەکەن لە بێ گەگارانانی دەرمان لە ڕێگەی بەکارێنانی ئەو خواردنانە ژەمی خواردن کە ڤیتامین سی تیایە توانوێنە سیستەمی مەناعیان بەخوت بکەن. ئەو خواردنانە چین؟ بۆ نمونە زۆربەی میوە مزرەکان، کیوی، بیبەر، خواردنی چاکە، ئەو میوە نییە بەس خواردنی چاکە، پرتەقاڵ، برۆکلی، ئەمانە هەمووی ئاسان و لا ئێمەش دەسەکەون، لیمۆ، قەرنابیت، ئەمانە هەموویان خواردنی چاکن، ئەتوانن کەوا ئیستیفادەی لیا بکەن. واتە کیوی، بیبەر، برۆکلی، پرتەقاڵ، شاتوو، لیمۆ، قەرنابیت. ئەمانە تۆ توانی بڕۆی هەر بای 5000 پارەی مریشیە بدەیت لە ماڵەکە مەحالەکە دو سێ جار بە تایبەتی بۆ مناڵ. بەتایبەتی بۆ مناڵ زۆر زۆر زەرورە. شلەمەنی گەرم خواردنەوە زۆر زۆر باشە. زینکی شێکێکە لەو مادانەی کە جیهازی مەناعی ئینسان بە قوتەکە کە لە خورما زۆر زۆرە. ئەتوانی ڕۆژانە 3 دنێک، 5 دنێک، 6 دنێک، ئەوە تر لەوە زیاتر نەبیانی 5 دنێکێک خورما بخۆی بە 2 جار زۆر زۆر باشە. ئەمانە هەمووی سیستەمی بەرگری لەشی ئینسان دروستەکەن کە شەڕی یەکەمی ئینسان لەگەڵ ئەمینا ئەبێ بەهێزکردنی سیستەمی بەرگری بێ. سترێسیش خراپە، لە بەرەوەی سیستەمی بەرگری تۆ کەمە کاتەوە. و من دو قسم ئەوەیە هیوادارم توانی بێتمان ئەم شتانە شتی بەسیتن، هەمومان ئەزانین، بەڵام چی ئەوێ؟ ئەوەی ئەوێ کە ئێمە بڕوامان بەوە هەبێ کە بەم هەنگاوانە ئەتوانین لە حاڵەتی دەرکەوتنی ئەمەش لە کوردستانە نابێت زۆر زۆر سەر لە خۆمان تێکدەین و نابێت هیچ ترس و دڵڕەوکیە بۆ خۆمان دروستکەین. دڵنیابن، من دڵنیاتانەکەمەوە ڤایرۆسی کۆرۆنا ئەوەندە خەتەر نییە. ڕەنگ هەیە بۆ سین ئەوەندە خەتەر بێ، بەڵام بۆ ئێمە ئەوەندە خەتەر نییە کە بەم شێوەیەی کە مینیلیەکەینەوە. بەڵام لە هەمان کاتیشا پێویستمان بەوەیە یانی ترس و دڵڕاوکی زیادە بۆ خۆتان دروست مەکەن، حیاتی خۆتان ناتەبیعی مەکەن. بەڵام ئەو هەنگاوانەی وتمان هەمووی هەنگاوی سادەیە، هیچ تێچووی نییە، غەیری کاتگرتن و ئیلتیزام بوونی ئینسان نەبێ. من هیوادارم بتوانین ئەگەر لە سەدا سەد نییە، لە سەدا هەشتا، لە سەدا حەفتا و دووبارەی شێکەمەوە لە دەرکەوتنی یەکێ لەو نیشانانی کە باسم کرد تۆ ترس و دڵڕاوکی بۆ خۆ دروست مەکە کەوا بزانی تەواو تۆی تر توش بووی مادەم ئەمە ئینە و ئەم ڤایرۆسش هەروکو ڤایرۆسەکانی تر فترەکە و نامێنێت و بەدڵنیاییوە هەمومان نەجاتمانە بێ لێی. بەڵام باشترەکە بۆم قۆناغە هیوادارین دام و دەستگا و مؤسساتە حکومییەکان بە تایبەتی خەستەخانەکانیش خۆیان باش ئامادە بکەن، بە پێویست ئامادە بکەن و هەمووتان سەرکەوتوو بن و ئیشەڵا لەمەش نەجاتمانە بێ و کۆتایی بەمەشتێ. پێویستمان بە تەطبیقکردنی ڕێنماییەکانە، هیچی تر.